زۆر حەز ئەکەم دوای مردنم هەندێک قسە بە ئەوانە بکەم کە دڵم دەیەوێ. باوکم کە لەسەر گۆڕەکەم وەستاوە ئەم وت مەگری، پیاوی من خۆ ناگریێ. بەدایکم ئەوێت فیدایی فرمێسکی چاوەکانت بە مەگری، بیسرە چاوەکانت داهێگیان. باوەڕەکانم ئەوت بەسە، هیچ تر مەگری. ئاخر من لێرە زۆر زۆر ئارامم. بە خۆشەویستەکەم ئەوێت هیچ کەس وەک تۆ دڵی نەشکاندوم. هیچ کەس هێندەی تۆ ئازاری نەداوم. بێسوودە فرمێسکەکانت، سوودی نییە ناڵە و گریانەکانت مەگری، چونکە سوێن بە خودا من لێت خۆش نابم.